خاڵەکی دیکە tone ی دەنگ. تەبعەن tone ی دەنگ 38%ی کاریگەری دروست دەکا لەسەر ئینسان، لەسەر کەسایەتی بەرامبەر. tone ی دەنگ هۆکارێکە بۆی کە کەسی بەرامبەر قەناعەتی پێ بکەی، چونکە ئەو وشانەی کە دێتە دەرێ، ئەو tone ی دەنگە ئەگەر بێت و نەمەتەکی نەرم و جوان و سەلیمی هەبی، زۆر زۆر بەرز نەبی، چونکە کە زۆر زۆر بەرز بوو کابرا تەمەشا دەکرێت و کەسێکی ژاوەژاوی، کەسێکی ژینگە پیس دەکەی بەهۆی دەنگەکەتەوە. یان ئەگەر دەنگت زۆر بەرز کەیەوە لەسەر کەسی بەرامبەر، بۆت ناکە، ئیشەکەت بۆ جێبەجێ ناکە، چونکە فزولیت لەو حاڵەتە دەنوێنی. کەواتە tone ی دەنگت دەبی ئاراستەی tone ی دەنگی تو لەگەر ئەو کەسێک کە بەرامبەر کە دەتەوێت قەناعەتی پێ بکەی هاوتابی، وای لێ بکەی سەرنجی ڕاکێشی بەو دەنگەی کە دەری دەبڕی، بە ئارامی قسە بکەی. ئارام بوون لە قسەکردن یەکێکە لەو هۆکارانەی کە کەسی بەرامبەر ئیقناع دەکەی. لەسەرخۆیی، ئارامی. باش. خاڵی سێیەم وشەکان. تەبعەن وشەش کاریگەری خۆی هەیە لەسەر کەسی بەرامبەر. ئەو وشە و دەستەواژانەی دەری دەبڕی. زۆر جار بینیوتانە دەڵێن، کوردەواری خۆمان دەڵێن نوکتە لە دەمی هەموو کەسێک خۆش نییە. احتیمالی هەیە ئەتو نوکتەک بگێڕیەوە زۆر زۆر خۆش و پێکەنی ناوی، بەڵام من بیگێڕمەوە کەس پێم پێ ناکەنی، لەبەرەوەی تعبیرکردنم لە وشەکان خۆ هەمان نوکتەشە لە دەمی کەسێکەوە بۆ کەسێکی دیکە جیاوازە. دائیمەن ئینسان کە قسە دەکا هەوڵ بدە فاسیلەی بدێ، وردەوچانی بدێ، واتە وردەوەستانی بدێ. ئەو وردەوەستانە وەکو ئەو وایە کە تو کاتێک کە کتێبێک دەخوێنیەوە، هەر وەکو چۆن فاریزە و نوقتە و ئەوانە هەیە، خاڵ هەیە، کۆتایی بە پەرەگرافەکە دەینی، یان لە ناوەڕاستی پەرەگرافەکە لە شوێنێک فاریزە هەیە، وردەوەستانێک هەیە بۆیە تو بە هەناسە تەنگیەوە قسە نەکەی، بۆی پەیامەکە بە باشی بگا. نەک ئەتوو ئێستا لە با بڵێن لە چرکەکی 8 وشە بێتە دەرەوە، لە 2 چرکەی 15 وشەی فڕێ دەدەی، ئەوە هی بەو شێوازەی هیچ کاریگەری دروست ناکەی. بۆیە زۆر پێویستە وردەوەستانەتە بی کاتێک کە قسە دەکەی، ڕێگە بدە کەسی بەرامبەر یان تۆزێک بوەستە، ئینجا پەرەگرافی دووەم و ڕستەی دووەم و سێم قسەکانت دەرببڕا. کاتێک کە بۆ جۆرە قسەت کرد، کەسی بەرامبەر ئەرشیفی دەکا، زانیاریەکانی تو کاتێک کە پێی دەدەی ئەرشیفیان دەکا. کە ئەرشیفی کرد ئەو وشانە لەناو مێشکی لێکدانەوەی بۆ دەکا، ئینجا وای لێ دەکا کە تو قەناعەتی پێ بکەی، وای لێ دەکەی قەناعەتی پێ بکەی. کەواتە جارێکی دیکە وشە کاریگەری خۆی هەیە. جگە لەوەش وشەکان چەندە جوان بن، چەندە دەربڕینت جوان بی، چەندە ئەتوو لێوەشاوە بی لە دەربڕینی وشەکان، ئەوەندە کاریگەری هەیە. وشەی جوان بەکاربینە. یعنی ئێستا مەسەلەن ئەگەر بچینە داخوازی کچێکی، پێیان بڵێن کاکە ئێوە با بڵێن کچێکتانەیە، کوڕەکەی ما کچەکەی خۆتمان بدەنێ، شەوێ لەگە کوڕەکەی ئێمە بخەوی. کابرا چمان لێ دەکە؟ لەوانەیە لێشمان بدە بۆ دۆستەواژەی کە دەرمان بڕی، وایە سەقەتە. بەڵام ئەگە پێی بڵێن بزانە ها تعبیرەکە بگۆڕێن، هەمان شت بەڵام تعبیرەکە دەگۆڕین، پێی بڵێن کاکە ئێوە گوڵێکتان هەیە، ئێمەش گوڵێکمان هەیە، بینم باخچەکی پێ ئاوادان دەکەینەوە، ها کابرا بە کراسی بەری دەداتی. کەواتە ئەوە وەکو نمونە هینامەوە. کەواتە دەربڕینەکان لە وشە زۆر زۆر کاریگەری لەسەر کەسی بەرامبەر دادەنێ. فەرمانبەرێک تەمەشا دەکەی دانیشتووە، زۆر زۆر دەبینم تووڕەیە، بە ئیش و کارەکانی سەرقاڵە و چی تێدایە ئەگەر بچمە کنی بە زەردەخەنەوەکەوە بە ڕۆیشی خۆشەوە پێ بڵێم بێ زەحمەت، دەزانم زۆر ماندووشی، بەڵام ئەگەر بکرێ ئەو مامەڵەیە من ئاو بەو شێوازە ڕای بکەی، ها کابرا هەستێکی بۆ دروست دەبی کە ئەتو هەستت بە ماندیبوونی وی کردیا. ئەدی ئەگەرم بچمە کنی بڵێم ئەو مامەڵەیەم بۆ تەواوکە، فڕێدەمە سەر مێزەکە، ئەگەر پێی بڵێم ئەوە ئیشی خۆتە ئەوجا کەیف خۆتە، تو موچەی وەردەگری دەیکەی بیکە، ئەگە نام دەچم لە لای مدیری شکایەت دەکەم ئەوانە، ها ئەو دەربڕینە ئەو کاتە بۆت ناکا. لەبەرچی بۆت ناکا؟ حتا تۆ ڕەشت، یعنی ئەگەر بشیکە شتەکەت بە غەڵەتی دەکا، بە سەقەتی دەکا، وات لێ دەکە جارێکی دیکە ماندووت دەکا. بەڵام ئەگەر تعبیرەکەت جوان بوو، گوزارشتت لەوەی کرد کە هەستت بە ماندیبوونی وی کردیا، هەستت بە هیلاکی وی کردیا، دەستخۆشیت لێ کرد، لە پای ئەوە زەردەخەنەشت بۆ کرد، جەو و کەشەکەت گۆڕی،. خۆی هەڵدەستی قەناعەت کە خۆی هەڵدەستی ئیشەکانت بۆ تەواو دەکا هەموو ژوورەکانیشت بۆ دەکا دەشت داتەوە دەستی لەگەڵیشت دەبتە برادەر. کەواتە ئەو دەستەواژانەی کە بەکاریان دەینین زۆر زۆر گرینگە لە کاتی مامەلەکردندا وشەی جوان بەکاربینین. بۆ نمونە نمونەیەکی دیکە ئەگەر بێت و فرۆشیارەک هەموو فرۆشیارێک چاوی لەوەیە مشتریەک بێتە دوکانەکەی وایە؟ تەبعەن فرۆشیار کە مشتری دێتە دوکانەکەی دەزانین دەبی چۆن تەعامولی لەگەڵ بکە وەکو ئەوەی کە مەلیکەک دێ. مەلیک چۆن دەچتە شوێنێک سەردان دەکا؟ ئەتۆ گەر مەلیکێک بێتە ماڵت چ دەکەی؟ جلوبەرگەکی جوان لەبەرەکەی، خۆت پۆشتە دەکەی، زەردەخەنە دەکەی، لە شوێنێک ڕادەوەستی، وایە نا؟ بە بە جازبیەتەوە فەرموو فەرمووی لێ دەکەی، دەستی بۆ بە سینگەوە دەگری، وایە؟ قسەی خۆشی بۆ دەکەی، ها؟ بەخێرهاتنەکی گەرم و گوڕی دەکەی. ئەوە گەر مەلیکێک بێتە ماڵت، وایە؟ کەواتە مشتەری کە دێتن مەلیکە، لەبەرچی؟ لەبەرئەوەی پارەی پێیە. پارەی پێیە تۆ ڕێگە نادەی ئەو پارەیە لە دوکانی تو بستە دەرێ. دەتەوێت قەناعەتی پێ بکەی کە شتەکەت لێ بکڕی. بەڵام ئەو قەناعەتە نا با بچین با بڵێن هەڵی بخەڵەتێنی بەوەی کە شتێک ئەگەر عادی بوو ئەتوو بە ئەسڵ پێی بفرۆشی. ئەوە لەو دنیا خوای گەورە تۆڵە لێ دەکاتەوە حەرامەوە. ئەمە بە لایەنە باشەکەی دەڵێین وریابە.